لە سەر شەقامی بازنەی مەلیک مەحموود پرۆژەی یەکتربڕی تۆفیق وەهبی جێبەجێ دەکرێت لە کاتی هەڵکەندن بۆ دروستکردنی ئەم پرۆژەیە تیمەکانی سەر بەو کۆمپانیایە ئێسکە پەیکەرێکیان دۆزیوەتەوە کە ئێسکە پەیکەری مرۆڤێک بووە، پاشان بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی ئاگادار کراوە و ئەوانی چاتون و ئێسکە پەیکەرەکەیان هەڵگرتوتەوە. لە ئێستادا ئەم ئێسکە پەیکەرە لە بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانیە سەرقاڵی توێژینەوە و شیکارین بۆی و تاوەکو بزانن تەمەنی چەندە و چ ڕەگەزێکە، بەڵام تا ئێستا ئەمە نەزانراوە، بەڵام ئەوان بەردەوامن لە هەوڵەکانیان و نووسراویان کردووە بۆ هەولێر بۆ ئەوەی کە پشکنینی DNA بۆ ئەم ئێسکە پەیکەرە بکرێت و تاکو دڵنیا ببنەوە لە تەمەنی و ئەو مێژوەی کە ئەو مرۆڤە لەو شوێنەدا نێژراوە. لە کاتی هەڵکەندن بۆ دروستکردنی پرۆژە یەکتربڕی تۆفیق وەهبی لە سەر شەقامی بازنەی مەلیک مەحموود لە شاری سلێمانی ئەم ڕووداوە ڕوویداوە کە ئەوان توانیویانە ئێسکە پەیکەرێک بدۆزنەوە لە ژێر ئەو خۆڵەی کە لەو بەرەوەی شەقامەکەیە، لەو بەرەوە کە لە کاتی هەڵکەندندا ئێسکەی پەیکەرەکەیان دۆزیوەتەوە و پاشان پەیوەندیان کردووە بە بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانیەوە. ئەوان هاتوون پشکنینی خۆیان کردووە لێرە تاوەکو دڵنیا ببنەوە کە هیچی دیکەی لێ نییە، تەنها و ئێسکە پەیکەرە دۆزراوەتەوە کە ئێسکە پەیکەری مرۆڤێکە لەوێدایە، بەڵام تا ئێستا تەمەنەکەی دیار نییە کە تەمەنی چەنە و چەندێکە لەو شوێنەدا نێژراوە. من قسەم لەگەڵ بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانیدا کردووە کە باسییان لەوە کرد لە ئێستادا چاوەڕوانی ئەوەن وەڵامیان بدرێتەوە لەلایەن هەولێرەوە بۆ ئەوەی کە پشکنینی DNA بۆ ئێسکە پەیکەرە بکرێت بۆ ئەوەی کە چەند زانیاریەک هەیە لەبارەی ئێسکە پەیکەرەکەەوە بیزانن، بەڵام تا ئێستا وەڵامی نووسراوەکان نەدراوەتەوە. ئەوان لە ئێستادا سەرقاڵی توێژینەوە و شیکارین بۆ ئێسکە پەیکەرە تاوەکو تەمەنی و ڕەگەزی بزارێت و تاکو بزارێت کە بە چ هۆکارێکی ژیانی لەدەستداوە. لە ئێستادا ئێسکەکە لە بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی لە ژێر توێژینەوەدایە. ئەم بابەتە نزیکەی مانگێ لەمەوە بەردۆزراوەتەوە، بەڵام ئەمڕۆکە من قسەم لەگەڵ بەڕێوەبەری شوێنەواری سلێمانیدا کرد، باسی لەوە کرد کە نزیکەی مانگێکیشە نووسراویان بۆ هەولێر کردووە بۆ پشکنینی DNA، بەڵام تا ئێستا وەڵامیان نەدراوەتەوە. ئەوان بەردەوامن لەسەر توێژینەوەکان و شیکاریەکانیان تاوەکو دەگەن بە ئەنجامێک و پاشان ئەنجامی کۆتایی ڕادەگەیەنن.